لە نۆزدەی مانکی راابردوەوە بنکێکی تایبەت بۆ وەرگرتنی گەنمی جووتیاانەشارەڕۆچی کەلاری ناوەند دیداری گەرمیان کاواوەوە بۆ وەرتنی گەنم لە جوتیارانی کەلار و دەوروبەری بەڵام جویاران بەگلین و باس لەوە دەکەن کەم ساڵ جیاواز دە ساڵانی رابرردوو، ڕێژەیەکی دیاریکرااو لە گەنمەکانمان لێ وەردەگیرە بۆ هۆیشەوە زیانمان لێدەکەوێ لای خۆشیەوە، نوێنەری وەزای بازرگانی حکوومەتتی ناونند کەلبنکەی وەرتنی گەنمی کەلاردایە بستەوە دکا. پێیڕێنمایی وەزارەتی بازرگانی ئەم ساڵ ڕێژەیەکی دیاریکراوی گەنم لە جووتارانی دەڤی گەرمیان و هەرێمی کوردستان و وەردەگیرێ حکمەتی قەرار ١ هزار تنی داوە بۆ جوتیارانی کەلار، ئێسااکات جووتارانی کەلارفلاحی گشت جوتیارێکی سەتانی بۆ هاتە تۆ. دو صد و نیم هي سيته لريبو هاتته اسا ارسي انا چهه كردها گشت فراحکان کوبونه ششفلاح بيان فراح کوبونه كرديانه بيس بيستان بيستانات عراق مناي سينم گمه گمار ارزه تني په پنجاوبيا ځاردينه رسينم بو كردستان حموي 44000 تنه بشي گرميان 15000 نوري حزب شوي كردستان ليكيتي جوتيارانو هروازيكاني كردستان لخي گرميان بس تا ودكه ئەمساڵ بۆ وەرگرتنی گەنممی جوتیارانیش وەزارەتی بازرگانی حکوومەتتی ناوەند بەبراورد بە ساڵی رابررد و پارەیەکی کەمتی دیاری کردووە ئەوەش ئاشکرا دکا کە بەشەی بەرچاو لە جوتیارانی سنووری داریی گەرمیان زیاتر لە نیوەی گەمەکانیان ئەمساڵ ناتوانن ڕادستی بنکەی وەرگرتنی گەنم بکەن و ناچار دەبن کە بە بازرگانەکانی بفرۆشن ئەمساڵ دا ناوە قیردیناژ. د رجيه د رجيه 2 پینټو کانتریټ تقریبا موږ ته انزره موجود چارو دا جوپار کې اې مسد من خمل یبو ما ست 6000 تن من نردو حکومت مو سالو امثال کميان کردو وا کميان کردو تقریبا بنیواونيش ورګنګانش کوم کردو ست 700 کیلوګرام نه مین بود دو نه مینې سا فلا ئەگە تۆ و بکات ئەو٢ تۆەوە دو تەنەکەی و دوتەەن و نوەکەی، بە ئەمان چیەکەن لێرە چه4٢ەکە عیددەە تاجر. ساڵانە حکومەتی ناوەن گرفتی جۆربەجۆر بۆ جووتارانی هەرێمی کوردستان دروست دەکات لە کاتی دروێنەکردنی دەغلڵ وودداندا. لەگەڵەوەدا وەزارەتی کشت و کاڵە و سەرچاوە ئاویەکانی حکوومەتتی هەرێمی کوردستان. هەنگاوی پێویستی نەگرتوۆتە بەر بۆ ئەوی خۆی گەنم لە جوتیارانی هەرێمی کوردستان وربگرێتەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گرمیان.